بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمۆین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە ئەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە منی هاتمۆین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەی کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. باسی airdrop بکەم کە airdrop چییە؟ بەڕێزان گەر لە وڵاتێک یاخود لە شوێنێک بۆ ئەوەی بۆتان ڕوون بکەمەوە کە وشەی airdrop لە چیوە هاتووە، کاتێک ئەو شوێنە پێویستیان بە خۆراک هەبێ لە هەندە وڵاتان یارمەتیان بۆ ئەنێرن لە ڕێی فڕۆکەوە، خواردن و شت لە ڕێی فڕۆکەوە بۆ ئەو کەسانە ئەنێرنە خوارەوە بۆ ئەوەی ئەوانیش ئەتوانن لەو خۆراکە و لەو پوشاکانە ئیستفادەی بکەن، واتای airdrop یارمەتی دانە، air واتە فڕۆکە. کورتکراوەی فڕۆکەیە و خواردنەکەش بە مانای airdrop ەکەی دێ. ئەوە بە کۆی گشتی لەسەر airdrop. بەڵام بەڕێزان CoinMarketCap بەشێکی هەیە کە ئێوە ئەتوانن لە ڕێی CoinMarketCap ەوە airdrop ەکان بەدەست بهێنن کە ئەویش token ن، واتە token ی نوێ دێن و چەند کارێکی ئاسان لە توان ئەبێ کە ئەگەر تۆ ئەنجامیان بدەی ئەتوانی بەشداری بکەی لەو airdrop ەی و لە پێشبڕکێیەکەی بەشداری بکەی و airdrop ەکەی بەدەست بهێنی. شتێکی تر کە ئەمەوێ بۆ ئێوە باس بکەم بەڕێزانم پێش ئەوەی بچینە سەر airdrop ەکان لە ناو CoinMarketCap ی، جیاوازی token و coin چییە؟ Token هەر وەکو لە ڤیدیۆیەکی تریشان باس کردبوو بەڕێزانم، token واتە ئەو دراوە ئەلکترۆنیای کە swap ی تایبەت بەخۆی نییە، واتە exchange ی تایبەت بەخۆی نییە و هەروەها wallet ی تایبەت بەخۆی نییە، بەڵام هەر دراوێک مەرحەلە هەیە ئەگەر تێیان پەڕاند ئەتوانن لە token ەوە ببن بە coin، واتە ئەرزشی coin زیاترە لە token. هەر دراوێکی ئەلکترۆنی کە بوو بە coin واتە swap ی تایبەت بەخۆی دەبێ، واتە exchange یاخود هەمان سەرڕافی و هەروەها wallet ی تایبەت بەخۆی دەبێ. ئەوەش بە کۆی گشتی چونکە زۆر کەس پەیامی ناردوو کە جیاوازی token و coin چییە، هەروەکو بۆیان باس کرد جیاوازیەکەی ئەوەیە. بەڕێزانم بۆ ئەوەی ئێوە بتوانن لە ناو CoinMarketCap airdrop ەکان بەلاش بەدەست بهێنن، بەلاش بەدەست بهێنن ئەبێ لە ناو CoinMarketCap ی ناونووسین بکەن، واتە account ی CoinMarketCap تان چالاک بکەن. لێرانە چالاکم کردووە بەڵام یەکەم جارە چمە دەرەوە بۆ ئەوەی ئێوەش بتوانن بەم شێوەیە لە CoinMarketCap ی بەشداری بکەن و airdrop ەکان و airdrop ەکان کە ڕۆژانە لە ناو CoinMarketCap ی زیاتە بێ بتوانن بە بەلاش بەدەستیان بهێنن. بەلێ هاوڕێیان بۆ ناونووسین من لینکێکم لە ژێرم ڤیدیۆی دانەوە، لینکی CoinMarketCap. کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە لێرانە لەسەر sign up کلیکەکەی. بەڕێزانم ناونووسین لێرانە زۆر ئاسانە، تەنها جیمەیلەکە دەیتەم وێبسایتە بۆ ناونووسین و هەروەها وشایەکی نهێنیان نووسیت و ئەم وشەیەش پڕەکەی و لەسەر create an account کلیکەکەی. ڕاستەوخۆ message ێک بۆ ئەو جیمەیلەیە چی کە دایتە ئەم وێبسایتە، کە دایتە وێبسایتی CoinMarketCap ی، جیمەیلەکەت ئەکەیتەوە، واتە message ەکەت ئەەکەیتەوە و verify هەیە، لەسەر verify کلیکەکەی و تو ئەتوانی بە ئاسانی CoinMarketCap ی بەکار بهێنی. بەڵام چونکە من پێشتر ناونووسینم کردم من ئەچمە سەر بەشی login، لێرانە ئەو جیمەیلەکە دایتمان وێبسایتە وەروە وشە نهێنیەکەم ئەنووسم و لەسەر login کلیکەکەم. بەێ بەڕێزانم هەر وەکو ئەبینن زۆر بە ئاسانی من هاتمە ناو account ی خۆم لە CoinMarketCap ی. بەڵام بەڕێزان CoinMarketCap زۆر سایتەکی وەسیعە، واتە زۆر شتی نهێنی تێدایە کە لە ڤیدیۆکانی داهاتوودا بۆ ئێوە باسەکەم بۆ ئەوەی ئێوەش بێبەش نەبن لەو airdrop و token و coin انەی کە CoinMarketCap بە بەلاش بە ئێمە ئەدەت. کاتێک کە هاتیان ناو سایتی CoinMarketCap ی بەڕێزانم لێرانە لەسەرەوە بەشی ئەچیتە سەر بەشی challenges بەڕێزانم لێرانە ماوسەکەت ڕاگری. بەڵام بۆ ئێوە بەڕێزانم هەر سایتێک یاخود وێبسایتێکم بۆ ئێوە ڤیدیۆ دروستەکەم بۆ مۆبایلی شەبێ. کاتێک کە ماوسەکەت لەسەر challenges ڕاگری لێرانە free airdrop هەیە، هەروەکە بینە لێرانە بەڕێزانم کلیک لەسەر free airdrop یەکەی. کاتێک کە کلیکت کرد بەڕێزانم دێیتە ئەو سەفحەیە ongoing هەیە لێرانە و هەروەها upcoming. ئێمە پێویستیمان بەو دوو بەشەی هەیە کە ئەتوانین بە ئاسانی airdrop ەکان بەدەست بهێنین و هەروەها بەشی end یش بەڕێزانم دواتر دێینە سەر ئەو بەشەی. کاتێک کلیک لەسەر upcoming یەکەی بەڕێزانم لێرانە هەروەکو ئەبینن چەندین token هەیە، واتە دراو هەیە کە پێتەرێ لە داهاتوودا ئەو دراوانە دێن و تو ئەتوانی بەلاش بەدەستیان بهێنی، واتە هەروەکو ئەبینن لێرانە. دوو ڕۆژی تر ماوە کە ئەو دراوە بێتە ناو CoinMarketCap ی و تۆ airdrop ەکەی بەدەست بێنی. هەروەکو گوتم بەڕێزانم، airdrop واتە دراوەکە بە بەلاش تەدەتێ، واتە وەکو بونوسەک بە بەلاش تەدەتێ. بەلی بەڕێزانم، ئەوە دوو ڕۆژی ماوە لێران، هەروەکو بینن 4 ڕۆژی ماوە. ئەو دراوانەت پێشانەدە کە لە داهاتوودا دێت و تۆ توانی بەدەستیان بهێنی. هەروەها گرنگترین بەش کە ئێمە زۆر پێویستیمان پێیەتی بەڕێزانم بۆ ئەوەی airdrop ەکان بەدەست بهێنین، بەشی ongoing ە. لێرانە هاوڕێیان، کاتێک کلیک لەسەر ongoing یەکەی دێتە لێرانە بەڕێزانم، هەروەکو بینن چەندین دراوتە دەتێ کە تو توانی airdrop ەکەی بە بەلاش بەدەست بهێنی. بەڵام یەک شت ئازیزان، ئەوە پێشبڕکێیە، لەوانەیە بوو دەربچێ، لەوانەیە بوو شت دەر نەچێ. بەڵام ئەوانە shitcoin م بەڕێزانم، هەروەکو ئاگادارن shitcoin 50-50ە، لەوانەیە لە داهاتوودا ببێن بە پڕۆژە و بێنە ناو بورسی جیهانی، لەوانەشە لە داهاتوودا نەهێنە ناو بورسی جیهانی. ئەوەی یەکەم خاڵ بوو کەم ویست هەمووتان ئاگادار بن ئەوانە shitcoin ن. بەڵام زۆر کەس بە واسطەی shitcoin ەکان بووینە دەوڵەمەند، ئەوەی لەبیر نەکەم بەڕێزانم. بۆ نمونە ئەو دراوەی هاوڕێیان کە یەک ڕۆژی ماوە، منیش بەشداریم کردووە، 62,000 کەس بەشداری کردووە و هەروەها 800 کەسیش لێرانە بەڕێزانم ئەتوانی ئەم دراوەی سوودمەند بێ لە بەدەستهێنانی ئەم airdrop ە، واتە پێشبڕکێیەکە دراوەکە ئەدەم بە 800 کەسی، ئەوەی لەبیر نەکەم بەڕێزانم. و هەروەها 400 بلیون لەم دراوەی کاتێک کە ئەتوو ناوەکەت لە airdrop ەکەی دەرچوو، بەڵام چەند کارە ئەبی ئەنجام بدەی، دابەشی 800 کەسە کرێوە، توش بەشدارە بی لەم پێشبڕکێیە و ئەتوانی ئەم 400 بلیونەی کە لێرە نووسرایە کە دابەشەکرێت لەسەر 800 کەسەکە، لەوانەیە توش ناوی توش لەم airdrop ەی هەبێ. و یەک ڕۆژیش ماوە بەڕێزانم، هەر وەکو بینن لێرانە یەک ڕۆژی ماوە، واتە کاتێک کە یەک ڕۆژەکەی تەواو بوو ئەم دراوای چیتر airdrop ەکەی نادا. بەڵام پێشەوەی بچینە سەر شێوەی وەرگرتنی airdrop ەکان بەڕێزانم، لێرانە کاتێک کلیک لەسەر end یەکەی لێرانە بەڕێزانم، ئەوانە ئەو airdrop انەت پێشانەدە کە کۆتاییان پێهاتووە، واتە خەلکانێک بەشداریان کردووە و ئەو airdrop ان بەدەست هێناوە. جاوە شانس و بەختە، لەوانەیە تۆ لە 10-15 airdrop بەشداری بکەی و دووسێ airdrop ت بوو دەربچێ، لەوانە هیچ شت بوو دەرنەچێ، ئەوە شانس و بەختە بەڕێزانم. بەڵام بەشداری بکە، چونکە باشترین فرسەتە ئێوە لە airdrop ەکان بەشداری بکەن. بەڕێزان، دیسانەوە چینە سەر بەشی ongoing. من زیاتر airdrop ەکانم ئەنجام داوە، دێمە خوارەوە ئەو airdrop ەی ئێستا پێتانەرم کە چون ئەتوانن ئێستا ئەو دراوای بەدەست بهێنن کە 38,000 کەس بەشداری کردووە و airdrop ەکەی ئەبەخشێ بە 2000 کەس و هەروەها 20,000 ئەم دراوای ئەبەخشێ بە 2000 کەس. واتە ئەگەر تۆ لەم airdrop ەی بەشداری بکەی، لەوانەیە تۆش سوودمەند ببی لەم airdrop ەی یاخود لەم token ەی. کاتێک کلیک لەسەر token ەکە یەکەی بەڕێزانم بۆ ئەوەی airdrop ەکەی وەربگری، لێرانە یەکەم شت ئازیزان نرخی دراوەکەت پێشانەدە کە ئێستا بە چەندەیە ئەم دراوە. لێرانە لەسەر شەبەکەی Smart Chain ە، لەسەر شەبەکەی Binance ت پێشانەدە بەڕێزانم. لێرانە بۆ وەرگرتنی ئەم airdrop ە ئازیزان دێتە خوارەوە، هەروەکو بینە لێرانە join this airdrop هەیە، کلیک لەسەر ئەم ئایکۆنە یەکەی، ئایکۆنە شینەی یەکەم گوزینە لێرانە هاوڕان، ئەوەی چالاکەکەی ئەوەت سەوز کرد، ئەوەت ئەنجامدا بەڕێزانم. Join Telegram، کاتێک کلیک لەسەر join Telegram یەکەی، کلیک لەسەر ئەو ئایکۆنە یەکەی، بەشدارەبی لە channel ەکەیان. ئەو دووکارەمان ئەنجامدا، لە join تەلەگرامەکەش بەشدار بووین. سێم دیسانەوە join تەلەگرامە، کلیک لەسەرەکەی بۆ ئەوەی airdrop ەکەی بەدەست بهێنین. ئێستا ئەوە گروپە، باش بوو گروپەکە هات، لە گروپەکەی بەشداریەکەی و دواتر لێرانە سلاوێکیان بۆ ئەنێری، بۆ نمونە hi تەواو، بۆ ئەوەی بزانن کە تو بەشداریت لەو گروپەی کردووە. ئەوەش قەپاتەکەی لێرانە follow هەیە بەڕێزانم، ئەوە تویتێرە بەڕێزانم، ئەبی تویتێرتان هەبێ با بکرێتەوە بەڕێزانم. بەلێ هاوڕێیان، تەنها لێرانە follow ەکەی CoinMarketCap، تۆ ئەبێت لێرانە CoinMarketCap ەکەش follow بکەی، هەر بەم شێوە لێرانە follow دێت و follow ەکەی. بەلێ بەڕێزانم، ئەو پێنج بەشەمان ئەنجامدا، واتە زانیتان کە چۆن لە airdrop ەکەی بەشدارە بن. لێرانە داوای ئەدرسی ئەم دراوەت لەیەکە، باوەی قەپات کەین جارێ بەڕێزانم. لێرانم ئەوە لەسەر شەبەکەی Smart Chain ە، لێرانە ئەو ئەدرسەی هەروەکو بینن کۆپیەکەی بەڕێزانم، بۆ ئەوەی هەلە نەکەن. ئەوەی کە کۆپیت کرد ئەچیتە ناو Trust Wallet ی خۆت، لێرانە لە بەشی search ی Trust Wallet ی ئەدرسەکەی paste ەکەی. کاتێک کە paste ت کرد، هەروەکو بینن لێرانە دراوەکە هات، لێرانە چالاکیەکەی. کاتێک کە چالاکت کرد، ئەچیتە ناو Trust Wallet ی خۆت، دێتە خوارەوە. بەڕێزانم، هەروەکو بینن لێرانە دراوەکە زیاد بوو. کلیک لەسەر دراوەکە یەکەی، ئەچیتە سەر بەشی receive و ئەدرسەکەی کۆپیەکەی. دیسانەوە ئەچیتە سەر بەشی join. ئەوانەت کە ئەنجام داوە، ئەدرسەکە دینی لێرانە دانێ، ئەو ئەدرسەی کە کۆپیت کرد لێرانە paste یەکەی. دووەم، بەڕێزانم، Twitter handle هەیە، توابی بچی ئەدرسی تویتەرەکەت. بۆ ئەوەی زیاتر بۆ ڕوون ببێتەوە بەڕێزان، منەچمە سەر تویتر. کەمێک چاوەڕێکەین تاکو تویتێرەکەمە بێتەوە، بۆی ناو نیشانی تویتەرەکەتان لەو بۆشاییەی دانێن. لە ناو تویتەرەکەت ئەچیتە سەر بەشی پرۆفایل. لێرانە هاوڕان، هەروەکە بینن لە خوارەوە لێرانە ئەوەی کۆپیەکەی. کاتێک کە کۆپیت کردەی، لێرانە دانێ لە بەشی Twitter handle، لێرانە paste یەکەی. لێرانە Telegram handle، ناوی تەلەگرامەکەتە نووسی کە نیهات معینە، بە چ ناوێک لە تەلەگرامە بەشەریت کردووە، ئەو ناوەیە نووسی لێرانە. لێرانە کاتێکە دێتە خوارەوە، لێرانە هەردووکیان چالاکەکەی. بەڕێزانم، کاتێکە چالاکت کرد، لەسەر join airdrop کلیکەکەی. بەڵێ ئازیزان، هەروەکو بینن لێرانە ئێستا تۆ بەشاریت کرد لەو airdrop ەی، واتە زۆر ئاسانە. بەڵام لێرانە ئاگادار بن کە لەسەر چ شەبەکەیەکە، کە لەسەر چ network ێکە. ئەو airdrop ە کە ئێستا من بەشداریم کرد لەسەر شەبەکەی Smart Chain ە یاخود هەمان بایننسیە. بەێ بەڕێزانم، زۆر بە پێویستم زانی ئەو ڤیدیۆ بۆ ئێوە دروست بکەم، چونکە ئێوە زۆر بە ئاسانی ئەتوانن لەو هەموو airdrop ەی بەشداری بکەن، بۆ ئەوەی ئێوەش شانسی ئەوەتان هەبێ کە ئەو coin انە یاخود ئەو token انەی بەدەست بێنن. هیوادارم ئەم ڤیدیۆش پێوە بەسوود بوو بێ. بەڕێزانم، هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو، لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن، من بە چاوان جوابتانە دەمەوە. ئیتر هاتینە کۆتایی ئەم ڤیدیۆیەش. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخۆی گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.